کۆماری ئیسلامی ئێران لە حاڵێکدا درێژە بە ژیانی سیاسی خۆی دەدا کە ژیان و مانی خەڵکی وڵات پتر لە هەر کاتێکی دی دژوار و تاقەت بڕووکێن بووە. ڕێبەرانی ڕەژیم لەلایەک هەوڵ دەدەن بارودۆخەکە ئەوەندەی دەکرێت ئاسایی پیشان بدەن بەوەی چەندی دەکرێت پێش بە تەقینەوە ناڕەزایەتی جەماوەریەکان بگرن. تاو ڕادەیەی سەر و کۆمارە مەشرەف خۆش و عەیارەکان عەیاری ڕەژیمەکەی بە باڵای ئاڵمان دەگرێ و ئیدعای ئەوە دەکات لە بارودۆخی ئێستاشدا ئابووری ئێران گەلێک لەی ئاڵمان لە پێشترە. ئەولاتریش ئەوە ڕێبەری ڕەژیمە کە خەڵک بۆ خۆڕاگری پتر هەندەدا و سوچی هەموو مەینەتیەکانی خەڵک لە ئەستۆی خۆی و ڕەژیمەکەی دادەڕنێ و تاوانەکەی دەخاتە پاڵ دوژمن و ئەو سزا ئابوریانەی بەسەریاندا سەپاندوون. هەوڵی ڕێبەرانی ڕەژیم بۆ ونکردنی ئادرەسی هۆکارەکانی دۆخی کارەساتباری ئێستای ئێران لە خۆڕایە و ئاولەبێژنکردنە، چونکە لای کەس شاراوە نیە کە کۆی قەیرانەکانی ئێستای وڵات بەرهەمی چواردەیە دەسەڵاتداری کۆماری ئیسلامی و سیاسەتە نێوخۆیی و دەرەکیەکانی ئەم ڕەژیمەیە. ڕێبەرانی ڕەژیم هەر لە سەرەتاوە بە گوتاری ئیدۆلۆژیکی هەناردەی شۆڕەش بانگەوازی شەڕ لەگەڵ وڵاتانی ناوچەیان جاردا. دواتریش کە تووشی شەڕ لەگەڵ عێراق بوون و دەکرا هەر لە ساڵی یەکەمدا کۆتایی بەو شەڕە بێنن بە ئەن قەست و بۆ مەرامی سیاسی خۆیان کە یەکدەستکردنی دەسەڵات بە پاساوی هەلومەرجی شەڕ بوو پتر لە 7 ساڵیان درێژ کردەوە. شەڕێک کە سەواری وێرانیەکەی دوای سێ دەیە ئێستاش بە ڕوخساری وڵاتەوە دیارە. لە چواردەی ڕابردوودا بایەخی دراوی نیشتمانی ساڵ بە ساڵ و مانگ بە مانگ و لە ئێستادا ڕۆژ لەگەڵ ڕۆژ زیاتردا دەڕمێ. ئابووری وڵات لە سۆنگەی ناکارامەیی و گەندەڵی حکوومەتیەوە لە قورشەقیوە و بەردەوام چووکەتر دەبێتەوە. وەبەرهێنانی بیانی بەهۆی پاوانخوازی سپای پاسداران و سیاسەتی شەڕەنگێزی ناوچەیی و جیهانی ڕەژیمەوە بەردەوام لە کەمیداوە و هەرەسێنانی کەرتی تایبەت و دابەزینی بازرگانی دەرەکیش هێندەی دیکە ئابووری وڵاتی خستۆتە ئاویلکەدانەوە. بۆیەشە کاتێک ڕێبەرانی ڕەژیم داڕمێنی ژێرخانە ئابووریەکانی وڵات لە چواردەی ڕابردوویدا سەڵاتەکەیان دەبینن و ناتوانە و نە ئیرادەی چارەسەر لە خۆیاندا شک دەبن، دێن و وەباڵی هەموو ئەو بارودۆخە دەخەنە ئەستۆی فاکتەری دەرەکی. ئەو فاکتەرە دەرەکیانەی کۆماری ئیسلامی بە ماکەی قەیرانەکانی وڵاتیاندا دەنێ وێدەچێت لە داهاتوودا پتر لە ئێستاش بەربینگی پێبگرن، چونکی باسکی بڕواڵەت بەهێزی کۆماری ئیسلامی لە هاوکێشە نێودەوڵەتیەکان کە خۆی لە دەست تێوەردەن لە وڵاتانی ناوچە و تەیارکردنی میلیشیا و گروپە چەکدارەکان بۆ شەڕی نیابەتیدا دەدەیتەوە هەتا دێ کورتتر دەکرێتەوە. بۆ نمونە لە عێراق حکومەتی ناوەندی ئەم وڵاتە چی دی نایەوێت لە سۆنگەی نەرمی نواندنی بۆ حەشدی شەعبی و دەسەڵاتی سێبەری کۆماری ئیسلامی بەرژەوەندی ستراتیژیەکانی خۆی لەگەڵ ئەمریکا و ئەوروپا بخاتە مەترسیەوە. لە سوریەش کە هێزەکانی کۆماری ئیسلامی نەک مەیدانداری بەڵکو توانای جووڵە و بزووتنیشیان پێنەهێشتوون، وڵاتانی عەرەبی، ناوچە و ئەمریکا و ئەوروپاش سەرەڕای تێگەیشتنی جیاوازیان لەگەڵ یەکتری بەڵام لە پێناو ڕاگرتنی پەیوەندیە بنگەییەکانیان پاڵ و یەک دەدەن و ناچارن وێکرا لە بەرامبەر دەستێوەردانەکانی کۆماری ئیسلامیدا بوەستن. لەو کاتەدا کە ئەڵقەی گوشارەکان هەتا دێ زیاتر ڕەژیم ڕێکدەگوشێ، ڕێبەرانی ڕەژیم لە پڕخاڵێکیان بیردێتەوە و دەیانکەن بە قەڵغان و داوا دەکەن زیاتر بەرگە بگرن. بەڵام ناپرسن کە پشکی خەڵک لە دروستبوونی قەیرانەکانی وڵات چەندەکە ئێستا دەبێ ئەو خۆڕاگریە بە شیوان و ئەرکیەوان بێ. ئایا ئەوە خەڵکن کە شەڕ بە دنیا دەفرۆشنیان بۆ خۆیان؟ خەڵکن بە میلیارد میلیارد گەندەڵی دەکەن یان کار بەدەستە وردوو درشتەکانی خۆیان؟ ئەوانەی خەڵکن بیانیان بۆ هاوردەی دەرمان و کاڵە سەرەتاییەکانی ژیان دەدرێتێ کە چی یان دراوەکان ناگەڕێنەوە یان دەدرێ بە پۆرشە و ئۆتۆمبیلی لوکسی دیکە؟ خەڵکن یان دەست و پەیوەندیەکانی خۆیان؟ خەڵک لەبەر بێکاری و لە برسان شۆڕشیان نەکرد، بەڵام ئێستا برسی و بێکار و نەدار ئەمە سوچی کێیە جیا لە خۆیان و چۆنە پشکی ئەم خەڵکە لەو دەسەڵاتە تەنیا مەینەتی و هەژاری و بێئەنوایی بێ کەچی ئێستا دەبێ خەڵک ببنە قەزا و بەڵاگێڕەوەی ئەوان و دەسەڵاتە نیگریسەکەیان. جەوهەری باسەکە ئەوەیەکە لە نێوان خەڵک و کۆماری ئیسلامیدا گرێبەستێکی کۆمەڵایەتی نییە هەتا ئەوان پێبەند بە دەروەستیەکانیان بکە. کۆماری ئیسلامی بەدەر لەو بەڵای بەسەرخاک و وڵاتی هێناوە و دنیای لێ کردووەتە نەیار،
خلقی خوشی لی دجمنه. ام رژیمی چورده یا بو شر ازادی خوازن، ما فیستو کمایتی نتویو این یکن شمشیری لرو بستو و آستی سرکتو نارزایتی گشتی یکن گی و تراده یک که خلق ایدی آمدن گینین بدن بوی دهاتو یکی گشتر بو نوی دواتر چه ببی؟ کمر اسلامی لیستاده کوتو تا تنگانه ترین روژکانی تمانی للایک حکومتی دینی بخصلتی دمر گرژی و پاشکوتوی خوی نتوانه لگل هلو مرجی بجیهانی بون حل بکا للایکی دی بهوی ناکارامی لاداره ولاتو گندلی سر تا پاداگیر با تا هوی سر حلدانی جورها قیران که توانه چار سر کردن یعنی نیا لگلوانش دا چوار دیا سیاستی هجمونی خوازی شیعگری سر رای ترخان کردنی بشی هر زوری سامانی گشتی ولاد ام رژیمی لسر ساجی علی داناوا اوی رژیم لو روژانه دا پشتی پی بستوا یکم کارامی هزی سرکتو دا پلوسین و گورترین نقشیان لبردوامی تمانی دا سلات دا بوا دو هم هیوای که ببی گورانکاری لیداری سیاسی کشکی سپی حیاتی تا لو سونگه و آهی کی بیتا و برو رگایک بو خوختار کردن لو تنگانه بدوزه توا که بیگو من اگری ام گورانکاریش دادی رژیم نادا چونکی کش جوهر یکانی کمر اسلامی ولیتی گرتوکن هر والجی خویانن. کمالگی ایران وک حنباری باروتا و چاوروانی لی حلبون و پرشکیکا که اکامکشی چاوروان نکراوا. او باردوخش تنیا کاتیک لبرجواندی خلق دکشتاوا که هزی کی پیشکوتوی دیموکراتیکو خاون متمانا بدیلی ام رژیما لمیدان کدابیو بیوی ام گورانکاریانا مدیریت بکا.